عەرزی سڵاومەیە لە خزمەتی گشتانە یاخوا بەخێر بێن قەدەمتان سەر چاومان ئیشەڵا هەمیشە لە جێی خۆشا بن و بتوانم لە خۆشیتانا ئەم زەحمەتانەتان جوبران کەمەوە. چەپڵێ بە ئیفتخاری. لازمە تەشەکورێ بکەم لە چەند نەفەر کە بۆ ڕازاوەکردنی ئەم زەماونە زۆر زۆر زەحمەتیان کێشا. وڵۆمی بەرێ تۆزێ بێن. ئەوەڵین نەفەر کە زۆر زۆر لەگەڵما بوو زەحمەتی کێشا کاک فەرهادی نەباتی مودیریەتی چەپڵێ بە ئیستودیۆ ئیفتخاری. فەرهادی نەباتی زۆر لێت مەمنونم زۆر برای دڵسۆزی لە کاک عەدنانی گاگڵی. وەزیفەمانە عەزیز. لە تالاری موحتەرەمی تاج و لە گوڵ ئارایی زۆر لاکچری تیمی تاج. بازم لە تەرەفی خۆم و ئێلاهەی گیانۆ زۆر زۆر بەخێراتنتان ئەکەین قەدەمتان سەر چاومان. زاوا گیان منیش و حوزار عەزیزان خانمەکان و ئاغاکان هەموومان هیواخوازی ژیانێکی پڕ لە خۆشی و پڕ لە بەختەوەرین بۆ خۆت و ئیلاهە گیانت وەختێ ئێژی ئیلاهە گیان هەزار گیانا لە پسەریۆ ئیشەڵا خوشبەخت بن چەپڵێ مەکەم بە ئیفتخاریان. وەک مەجنوونی دێوانە کەژ و کێوم گرتە بەر وەک مەجنوونی دێوانە کەژ و کێوم گرتە بەر ئەحواڵی نای لەپرسم لە شاباز و خەلاندا ئەحواڵی نای لەپرسم لە شاباز و ئاخ لە دەردی تەنیایی ئاخ لە دەردی تەنیایی بێکەس ماوم لە غوربەت من هاتم تۆ بۆ نایی بێکەس ماوم لە غوربەت من هاتم تۆ بۆ نایی من هاتم تۆ بۆ نایی. لەسەرفی مامەی بووکەخان بۆ بووکوساڵە بۆ بووکوساوە مامەی بووکەخان بۆ تەواوی میوانەکان مامەی بووکەخان ماڵی هەڵبژی لەلانی فەرات گیان بەدیعە خانم بۆ بووکوساوە بەدیعە خانم بۆ بنەماڵەی باباخانی بەدیعە خانم ئای ڕوسەمی عەزیز بۆ بووکوساوە ئای ڕوسەمی بۆ بووکوساوە بۆ بنەماڵەی باباخانی ئای ڕوسەمی بۆ بووکوساوە ئای ڕوسەمی بۆ تەواو مێمانەکان سڵاوی لێبێ ئای ڕوسەمی عەزیز لەلانی مازیار گیان کاکە نەوید نەوید بۆ پویای غەفاری بۆ نەوید عایلی نەوید بۆ ئەو ژن و مناڵی نەوید بۆ بۆ ڕۆها خانم نەوید بۆ مێهران بۆ ساوا گیان و بووکەکەی نەوید بۆ ساوا نەوید گیان ماڵی هەڵبژی داداش یەکیشی بخە دەوری دی تەمامی لێ بژوو یاڵا. ئەسوشێتی هەواتم هەمیشە دڵ لەلاتم ئەسوشێتی هەواتم هەمیشە دڵ لەلاتم تاکو ڕۆژی قیامەت ئەسیر و مبتەلاتم ئاخ لە دەردی تەنیایی ئاخ لە دەردی تەنیایی بێکەس ماوم لە غوربەت من هاتم تۆ بۆ نایی بێکەس ماوم لە غوربەت من هاتم تۆ بۆ نایی. ئەحسەن سڵاو لەباری موزیک مامۆسای من مامۆسا فەرات مامۆسا ئاسۆ مێهداد عەزیز سڵاویان لێبێ ژیر معین گیان قوربانەوە ژیر ئافەرین بژی چۆپی ئەحسەن. مێهران گیان مێهران لەلانی فەرات گیان بێسە مێهران مێه لەلانی ساوە ئەم تیکە ئاهەنگێ پێشکەش کردووە بۆ بووکە خان. هێمن گیان. مەسووشێتی هەواتم هەمیشە دڵ لەلاتم مەسووشێتی هەواتم هەمیشە دڵ لەلاتم تاکو ڕۆژی قیامەت ئەسیر و موبتەلاتم تاکو ڕۆژی قیامەت ئەسیر و موبتەلاتم ئەخ لە دەردی تەنیایی ئەخ لە دەردی تەنیایی بێکەس ماوم لە غوربەت من هاتم تۆ بۆ نایی بێکەس ماوم لە غوربەت من هاتم تۆ بۆ نایی. ئەویشە بۆ مێران گیان و بۆ گیان و بۆ لەلانی کاکە هیوای مەجیدی خۆشەویست بۆ بکوساوە کاکە هیوا بۆ مێهران و ئێلاهە کاکە هیوا بۆ مێهران و ئێلاهە بۆ مێهران و ئێلاهە کاکە هیوا بۆ سعید هاشمی بۆ ڕامیان ڕەمانی بۆ نەوید وەکیلی بۆ مێهران نەوروسیان بۆ کەیوان و خۆشەویستەکەی ماڵیاوە. دووبارە بۆ کەیوان و خۆشەویستەکەی هەر بژی ملیۆنێک کێشەکارە چیەتی بۆ بیک یاری عەزیز بە گیانت دەی دەی زاگیانی من دنیاوە ئافەرین. ئەرێ عەزیز بە گیانت زاگیانی من دنیاوە دەی دەی وەکاشی غەرقم زاگیان مەتای دەریاوە دەی دەی وەکاشی غەرقم زاگیان مەتای دەریاوە. سڵاو لە کێ هێمن؟ سڵاو لە بوو کوزاوە سڵاو لە فەرهاد نەباتی سڵاو لە فەرهاد نەباتی بژی. ناوانە ئەی گیان بۆ تۆ لەلانی ئیسۆ کاکە ڕامیار ڕەمانی و کاکە ئاژوان ڕەمانی تایبەتی بۆ بکوساوە بۆ خۆشبەختی بکوساوە. ئاژوان و ڕامیار دڵی منن بۆ بکوساوە بۆ خۆشبەختی بکوساوە ئاژوان گیان. ژین ئافرین ئافرین. سڵاو لە عاشقی فەرهاد نەباتی سدوێن نەباتی خۆشەویستان. بەناوی کاکە هیوا مەجیدی ئیسۆ بۆ بکوساوە بۆ کەیوان و کۆسەر کاکە هیوا بۆ کەیوان و کۆسار بۆ کەیوان و کۆسار بۆ خێزانی و ساکای کوڕی کاکە هیوا بۆ خێزانی و ساکای کوڕی بۆ مێران نەوروسی کاکە هیوا بۆ بکوساوە بۆ مامە عەتای نەوروسیان. بڕۆ مامۆستا بێم دەی هەر وەک لەبیرت عەزیز نەما چی؟ ئەرێ عەزیز بە گیانت زاگیانی من دنیاوە بەدرا ئەرێ عەزیز بە گیانت زاگیانی من دنیاوە دەی دەی وەکاشی غەرقم ڵەگیان مەتای دەریا دەی دەی وەکاشی غەرقم. ناوانن فەراد گیان فەرادی خۆشڕوو هەڵی خەباوانەکە باوشکۆ بێت. یاڵا سلام ژی یاڵا ئەوە خاڵۆ حەیدەر چۆپیەکەی گرت. ئەی دەسا خاڵۆ حەیدەر بیکە بە چەپی. ئافرین ئافرین چەپی چەپی لێیدا. سڵاو لە ڕامە لێیدا سا چەپی ئێ ئەی گیان بەسۆ. سڵاو بۆ کیمیا خانمی سەلیم یەردەڵان. سڵاو بۆ بنەماڵەی سوڵتانی. سەوتی وەرێتەوە سێ من ئیسۆ ئاوات بە خزمەتت لەلانی بامەن گیان بۆ خاڵۆ ماما ئەوەی بەشیریە بامان ئێمن بامان بۆ ماما مام سەلیمی مامان بۆ بکوساوە مامان بۆ بکوساوە مامان گیان ئیسۆف لەلانی کاکە کاکە فرشاد ئیسۆ مامۆستا کاکە فرشاد بۆ مێرانەکەی کاکە فرشاد بۆ کاکە نەریمان و خێزانی بۆ کچە جوانەکەی ئیمان سڵاو لە کاکە ئیمانی خۆشەویست هەر بژی کاکە فرشاد بۆ بنەماڵەی بەشیری بۆ بنەماڵەی حەیدەری بۆ پەرویز و پێروز و بێنام بۆ خۆم کاکە فەرشادی خۆشەویست شاوانی ئیسۆف کاکە فەرشاد ئەوە لە گشتی مهمتر بوو کاکە فەرشاد بۆ خێزانی بێسە بە سپاچەک بێسە ئێمن خەرزانی بەسەوی سەو سەو بەخوا ناڕەحەت بووە بەخوا ناڕەحەت کاکە فەرشاد کاکە فەرشاد 200 گەڵ ئازاری 300 گەڵ ئازاری بۆ خێزانەکەی خۆی بۆ بۆ خێزانەکەی خۆی بۆ خاتوونەکەی خۆی بڕۆ ئێمن لەبەر عەزیزان چ لەبەرۆ شایە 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 هەڵپەڕن شایە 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 هەڵپەڕن شایە وەرن دەست لەنێو دەستکەن هەواری دڵداریە وەرن دەست لەنێو دەستکەن هەواری دڵداریە سڵاو بۆ مدیریەتی زانانی تاج کاکە سیروان و ڕێکانی بژی یاڵا ئەی گیان ئافەرین سەوتمان نییە ئیسۆ گیان بێرن خۆشەویستان عەزیزان عەزیزان ئەگەر ئەم قسمە دێمە لەبەرەوە پەڕن دەستان خۆش بێت بێنە بەرەو دادەی گیان یاڵا لەلانی سڵاو لە بووک و زاوا بژی ئیسۆ کاکە ئەحمەد ئارایشی کەریمی جەوان بۆ بکوساوە کاکە ئەحمەد بۆ بکوساوە کاکە ئەحمەد بۆ بکوساوە کاکە ئەحمەد بۆ چاوی میوانەکان کاکە ئەحمەد ئارایشی کەریمی جەوان بۆ بکوساوە ماڵی هاو بژی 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 سڵاو لە چۆپی شاهۆ شاهۆ ئاریان شوکران پێکەوە شان بنێن بە شانەوە شوکران پێکەوە شان بنێن بە شانەوە گەنجیمان یەک دوو ڕۆژە ژیانمان ئەڕێتەوە بە خەندەی لێویەوە دڵی بەئاگێتەوە دەی وەکو فەرهاد و شیرین عەشقی یەک بڵێینەوە هەتا و ڕۆژە یەمرن پەیمانسان بگۆڕنەوە هەتا و ڕۆژە یەمرن پەیمانسان بگۆڕنەوە دەی شایە شایە هەڵپەڕن شایە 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 هەڵپەڕن شایە دەی وەرانە دەستدانێ و دەستکەن هەواری دڵداریە وەرانە دەستدانێ و دەستکەن کچێ هەواری دڵداریە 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 ئافەرین چۆپی ئەی داسە ئیسۆ ئیسۆ من مێردا چۆن حاڵی کەم مێردا مێردا جانم من بێسە مێردا جانم وەختی من میگەم ئیستۆپ یعنی وایسی چون خیلی چربە پولش لەلانی شاوەی سوڵتانی بۆ خێزانی ئەڵێ چۆپی لێ نەسێنن بۆ خێزانی شاو ئەڵێ لێی نەسێنن ئەیکەم بە شەڕێ نییە ئەڵێ لێی نەسێنن ئەڵێ لێ زەنجەلیل گیان یاڵا لێی داسا لەلانی لەلانی ئاریان برای ساوە بۆ بکوساوە ئاریان بۆ بکوساوە ئاریان بۆ بکوساوە ئاریان خەیرە ئەوە خەیرە ئاریان بۆ بکوساوە ئاریان بۆ بکوساوە ئاریان بۆ باوکی ئاریان بۆ باوکی ئاریان بۆ باوکی ئاریان بۆ باوکی خۆب ئاریان بۆ باوکی وەدە خاڵۆ حەیدەری سوڵتانی بۆ دوو بەڕێزە بۆ کاکە حەسەن و گوڵاڵە خانم بۆ کاکە حەسەن و گوڵاڵە خانم بۆ کاکە حەسەن و گوڵاڵە خانم ماڵیەوە لێی دە بێهران ئیسۆ باوکی زاوا بەس پاچەک بۆ بکوساوە باوکی زاوا بۆ بکوساوە باوکی زاوا ئیسۆ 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 عەزیزان پۆڵ هەڵمەخەنۆ پۆڵ هەڵمەخەنۆ ئامان پۆڵ هەڵمەخەنۆ کاکە گیان ئەی گیان ناشۆ منەو باوکی زاوا بۆ بکوساوە خۆشبەختی بکوساوە فەرات گیان فەرات من میکرۆفۆنەکەم زەعیفە لە ئەسڵە داولی گیان بژی تۆزێ چواتەوە سڵاو لە خانم سەلیمێ تۆ کە دەڵام غەریبی عەزیز منیش وەک تۆ کە غەریبی عەزیز منیش وەک لەو شەڕی جارە دەیدای بۆتە ببم تازە نێوانمان عەزیز بۆنی گوڵێ زارە بۆنی من ئەو شەو دەیدای گوڵی بەهارە بۆنی من ئەو شەو دەیدای گوڵی بەهارە دەی شایە شایە کچێ شایە شایە هەڵبەڕن شایە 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 هەڵبەڕن دەستدانێ و دەستکەن هەواری دڵ زاوا بۆ سێ نەفەری چۆپی بۆ سێ نەفەری چۆپی برای زاوا بۆ سێ نەفەری چۆپی بۆ سێ نەفەری چۆپی بۆ سێ نەفەری چۆپی بۆ سێ نەفەری چۆپی بۆ دایکی برای زاوا بۆ دایکی بۆ دایکی یاری خۆی ڕامیار ڕەبانی ماماد بۆ بکوساوە ڕامیار ڕەبانی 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 بۆ بکوساوە ڕامیار بۆ بکوساوە ڕامیار ئەڵێ مێهران بۆ خۆش بووکەکەت بۆ فەرهاد نەباتی سندی و فەرهاد نەباتی بۆ خۆم دیژێ عەدنان بۆ خۆم دیژێ عەدنان سڵاو لە ڕامیار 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 بۆ بکوساوە ڕامیار بۆ بکوساوە بڕۆ هێمن کیان باشە مەیدان گیانە تۆ مەیدان گیانە مەیدان گیانە تۆ مەیدان گیانە ئازیزم گوارەکە نێمە لارزێنە ئازیزم گوارەکە نێمە لارزێنە چێ چۆمە لارزێنە وەرە سڵاو لە دایکی زاوا دایکی زاوا بۆ بکوساوە پەنجا بەرەکیان دایکی زاوا بۆ بکوساوە دایکی زاوا بۆ بکوساوە وەختێ تەکی دەکەم لە بەرفرە ئیسۆ یانێ چەورە بۆ بکوساوە دایکی زاوا ئەڵێ هەمووتان بەخێر بێن دایکی ئەهەم ئەهەم من و تۆ دایگەر چەنێ جوانی قوربانە بن دایکی زاوا بۆ بکوساوە بەناوی نەویدیش نەوید نا دایکی زاوا بۆ گشتی مێمانەکان بۆ گشتی مێمانەکان لەلایەنی خاڵ ئەحمەد بۆ بکوساوە دکتۆر ئەحمەد بۆ بکوساوە دکتۆر ساڵحیان بۆ بکوساوە بۆ بکوساوە بۆ دایک باوکی ساوا دکتۆر ساڵحیان بۆ بکوساوە دکتۆر ساڵحیان ئیسۆ لەلایەنی کێ کاکە نەویدی شابازی بۆ تایفەی سوڵتانی بۆ تایفەی سوڵتانی نەوید بۆ عیرفانی سوڵتانی منیش بۆ عیرفان بۆ عیرفان و خێزانی کاکە نەوید بۆ شاوەی سوڵتانی کاکە نەوید بۆ بۆ بێرزی سوڵتانی بۆ عیرفانی سوڵتانی بۆ شاوەی سوڵتانی بۆ هێرش و حەیدەر بۆ بنەماڵەی سوڵتانی تاک بە تاک سڵاو لە کاکە نەوید ئەی قوربانە بم براکەم ئاچەوە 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 ژیز بەناو دێیە ئاچەوە ئاچەوە بەناو دێیە جووتێک وارەی هەیوانە گوێیە گوێ دایک وەچۆی باکێیە گوێ دایک وەچۆی باکێیە دای مەیدان گیانە تۆ مەیدان گیانە مەیدان گیانە تۆ مەیدان گیانە زاوا گیان چۆ بێکەو تۆ بلەرزێنە ئازیزم گوارەکە نێمە لەرزێنە سڵاو بۆ هاوڕێیانی خۆمان سڵاو لە بێزاری دادگای برام ئیسۆ باباشە باباش باوکی زاوا مێرداد باوکی زاوا بۆ دوو نەفەری سەرچۆپی بۆ دوو نەفەری سەرچۆپی بۆ دوو نەفەری سەرچۆپی برای زاوا باوکی زاوا دوو نەفەری سەرچۆپی بۆ باوکی زاوا باوکی زاوا ئیسۆ ئەسەرەفێ سعید هاشمی سعید هاشمی به افتخار عروس دوماد مهران مهران سعید مهران مهران خانواده عروس خانواده داماد مهران سعید خانواده نوروزیان سعید خانواده امانی هیوا مجیدی آسا عبدی سعید رامیار روانی فقط رامیار سعید رامیار عروس داماد مهران سعید مهران مهران بس رامیار لالانی آقای تیموری با عروس داماد آقای تیموری با بکوساوا ایسو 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 آقای تیموری با آقای رستمی آقای رستمی آقای رس اسم خودشون چی بود؟ آقای تیموری و آقای رشیدی آقای تیموری عزیز خیلی خیلی ممنون به افتخار عروس دوماد عروس دوماد آقای تیموری به افتخار بابا خانی تک و تک آقای تیموری عزیز سو به افتخار عروس دوماد بۆ هاوسەکانی سایانی سێ ئاغای تەیموری بۆ هاوسەکانی سایانی سێ بۆ بنەماڵەی بابەخانی بۆ ئەوەی سەرگان دۆڵە پەڕێ بۆ سەرجەم میوانان ئاغای تەیمور مرسی آقای تەیموری عزیز خدا بهت برکت بده بده در راه رفاه مرسی آقای تیموری عزیز به افتخار عروس دوماد گل سنگم گل سنگم چی بگم از دل تنگم گل سنگم گل سنگم چی بگم از دل تنگم مثل آفتاب اگه بر من نتابی سردم و بیرنگم شیرین سوزدن یاری شیرین سوزدن یاری کیش جواناکی نیو کردواری کیش جواناکی نیو کردواری هێمن گیان ئیسۆ ئیسۆ نا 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 عەزیز عەزیز نا مەمنونم ئاغا خۆشەویستان تکاتان لێ یەکەم پۆڵ هەڵمەخەنەوە عەزیزان پۆڵ بەسەر بوو ساوای هەڵمەخەنەوە مناڵ کورە مناڵ فیقە شوی عەدنان مناڵەکان گرن مناڵەکان گیان کاکەی من تۆزێ لەبەر باندا دوورەکە وەرە نۆی زەخی وەرە باوە خنکام خۆ ناوێسنێەوە لەلاری کاکە بامان بۆ ساوا بۆ ساوا کاکە بامان کاکە بامان بۆ ساوا بۆ ساوا کاکە بامان کاکە بامان بۆ ساوا بۆ خۆم دیژێ عەدنان سڵاو لە کاکە بامان سڵاوی لێبن بۆ مام سەلیمی کاکە بامان بۆ ئەحیایی ژیژی ئاینی سرۆ باش باش پارە چییە فەنپەیژەکانی خۆمان هاوڕێیانی خۆمان بژین بڕۆ بڕۆ ئای خۆ من نەزانم ڵاکە و نەخۆشە خۆ من نەزانم ڵاکە و نەخۆشە گەردوون خسووتیە ئەمە شاڵە ڕەشە گەردوون خسووتیە ئەمە شاڵە ڕەشە شیرینە سەوزە شیرینە سەوزە شیرینە سەوزە شیرینە سەوزە شیرینە سەوزە دانەی ناری کیژە جوانەکەی نێو کوردەواری کیژە جوانەکەی نێو کوردەواری ئایکە سڵاو لە کوردسودا عەسۆل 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 ئیسۆ خب عەزیزان ئەی ناسا یاڵا بێران سای لە سەی نزام بۆ خۆمان خۆشمان بۆ شاوەکان سەی نزام بۆ سەرجەم میوانەکان بۆ بووک و زاوا بۆی برایمیەکان شاران بۆ بووک و زاوا کاکە شاران بۆ بووک و زاوا ئاغا شاران بۆ بووک و زاوا ئاغاکان فەرموو بەسەر پیشان ئاغاکان فەرموو کاکە گیان فەرموو فەرموو سڵاو لەو دوو بووک و زاوا برا و براژن بژیت لێیدە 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 لەلایەن کاکە عیرفانی سوڵتانی ئەڵێ ئەم دوانە بۆ خۆت خۆشم بۆ بنەماڵەی سوڵتانی بۆ شاوەکان کاکە عیرفانی خۆشەویست سڵاوی لێ بێبژین ئیسۆ ئیسۆ عەزیزان بیکەن بە یەک چۆپی بیکەن بە یەک چۆپی مامە قالە نەزمەکەم نەشێوێنن لەلانی کاکە هیوا مەجیدی بۆ بکوساوە بۆ بکوساوە کاکە هیوا بۆ بکوساوە بۆ مێران و ئیلاهە بۆ مێران و ئیلاهە بۆ مێران و ئیلاهە بۆ مێران و ئیلاهە بۆ کەیوان و کۆسەر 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 کاکە هیوا بۆ مامازا بۆ ڕابیات بۆ نەوید و مەهسا بۆ نەوید و مەهسا بۆ ماماتا بۆ مامازا بۆ کەیوان و کۆسەر بۆ خێزانی کاکە هیوا بۆ ساکە گیان بڕی بۆ مێران و ئیلاهە گیان ماڵەکەم ماڵەکەم دڵەکەم گیانەکەم ماڵەکەم ماڵەکەم دڵەکەم گیانەکەم مەخمە بۆ تۆ مناڵم ساتانەی لە ناوی سەرمەست و خۆشحاڵ دەنگیان و دڵم بەچایە.